ڕێکەوتە کان بە جۆرێک بوون کە لە هەمان ساڵ و هەمان شوێن و ڕووداودا لە نێوان دوو سەرۆکی ئەمریکا ڕوویداوە کە جیاوازیەکەشیان 100 ساڵ بووە. جۆن کەنەدی و ئەبراهام لینکۆڵن. ڕێکەوتەکان زۆر لە یەکترەوە نزیکن بە شێوەیەک هەندێک کات گومان لە ڕوودانی ئەم ڕێکەوتانە دەکرێت. بەڵام مێژوو هەموو ڕووداوەکانی وەکو خۆی گێڕاوەتەوە. ئەبراهام لینکۆڵن لە ساڵی 1861دا بوو بە سەرۆک کۆماری ئەمریکا. تەنها دوای 100 ساڵ لە هەمان ڕێکەوتدا جۆن کەنەدی لە ساڵی 1961 وەک سەرۆک کۆماری ئەمریکا هەڵبژێردراوە. جێگری سەرۆک کۆماری ئەمریکا لە ساڵی 1808 لەدایک بووە. لە دوای سەدەیەک جێگرەکەی جۆن کەنەدی لە ساڵی 1908دا لەدایک بوو و هەردووکیان ناویان جۆنسۆن بووە. ناوی لینکۆڵن و کەنەدی لە حەوت پیت پێکهاتوون لە زمانی ئینگلیزیدا. ئەمەش جیاوازیەکی سەرسوڕهێنەرە. بکوژەکانی لینکۆڵن و جۆن کەنەدی لە هەمان ڕێکەوت لەدایک بوون، بەڵام تەنها 100 ساڵ دوورن لە یەکترەوە. بە شێوەیەک بکوژی لینکۆڵن لە ساڵی 1839 لەدایک بوو، جۆن کەنەدیش 1939. بکوژەکان پێش دادگاییکردنیان لەسەر ڕووداوی تیرۆرکردنی هەردوو سەرکردەکە کوژرا. سەیرترین ڕێکەوت ئەوەیە کە بکوژەکەی لینکۆڵن کە ناوی جۆن وۆڵکس بۆثە ناوەکەی لە 15 پیت پێکهاتووە، سەبارەت بە بکوژەکەی کەنەدی کە ناوی لی هاروی ئۆسوالدە هاوکات ئەمیش ناوەکەی لە 15 پیت پێکهاتووە. بەڵام جیاوازێکی سەیر هەیە لە نێوان بکوژەکان. یەکەمیان لە شانۆیەکدا تەقەی کردووە و بەرەو کۆگایەک هەڵهاتووە و دووەمیان لە کۆگایەکەوە تەقەی کردووە و بەرەو شانۆیەک هەڵهاتووە. تیرۆرکردنەکانیش لە ڕۆژی هەینیدا بوون. پیشەکێک لە سەریان درا و تیرۆرکرا. هاوسەرەکانیشیان لەگەڵدا بوو کاتێک لە شوێنێکی گشتیدا تەخەیان لێکرا. یەکێکیان لە هۆڵی شانۆیی بە ناوی فۆرد، ئەوەی دیکەیان لەناو ئۆتۆمبێلی فۆرد لەسەر شەقام.